عێراقیەکان با پێکاتەکانیانەوە وێڕایەوەی بەدەست گرفتی سیاسی و ئابووری و ئەمنیشەوە دەناڵێنن، بەڵام هەروەک زۆرینەی وڵاتانی جیهان چاودێری هەڵبژاردنەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا دەکەن. بە گشتی شتێڕوانینی جیاوازیان بۆ هەردوو بەربژێری سەرۆکایەتی ئەمریکا هەیە. لەم ماقارەدا تێڕوانینی عێراقیەکان بە سەرچەند گرووپێکدا دابەش بووە. گرووپی یەکەم زۆرینەی گەلی عێراق و شیکەرەوەکانیانن. پێیان وایە هەر کەسێک سەرۆکی ئەمریکا بێت کاریگەری ئەوتۆی لەسەر سیاسەتی دەرەوەی وڵاتەکە نییە. ئەوە نەبێت کە ئەو کەسەی دەبێتە سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەندێک نەرمی یا توندی لە جێبەجێکردنی بڕیارەکانی دەنوێنێت. تا ڕادەیەکیش زۆرینەی دانیشتوانی وڵاتان ئەم تێڕوانینەیان هەیە. گرووپی دووەم ژمارەیەک توێژەران و لایەنەکانی عێراق لەو باوەڕدان. بەهۆی سروشتی میانڕەوی دیموکراتەکان بە بەراورد بە کۆماریەکان، گۆڕانکاری سەرۆک کاریگەری لەسەر کەمتربوونەوەی گرژیەکان لە ناوچەکە و بەتایبەتی لە عێراقدا دەبێت. گرووپێکی تری هەندێک لە لایەنەکان و توێژەرەکان پێیان وایە هیچ کام لە بەربژێرەکان جیاوازیەکی ئەوتۆیان نییە. ئەوانیش تەنیا وەک ئەوانی پێشوو دەیانەوێت بەرژەوەندیەکانی خۆیان لە عێراق بپارێزن و سامانەکەی کۆنترۆل بکەن. گرووپی چوارەم هەندێک لە لایەنەکان بەتایبەتی شیعەکانن کە بەو پێی بایدن بە داڕێژەری بیرۆکەی دابەشکردنی عێراق دادەنرێت، بۆیە با سەرۆکبوونی بە مەترسی لەسەر یەکپارچەیی عێراق دەزانن و لێی نیگەرانن. ئەگەرچی با خولی دووەمی سەرۆکایەتی ترامپیش خۆشحاڵ نین، چونکە ئەزموونی تاڵیان لە خولی یەکەمدا هەبووە بەتایبەتی لە دۆسی هەشتی شەعبیدا. گرووپێکی دیکە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان و سوننەکانی عێراقن. ئەگەرچی هەردوو حیزبی دەسەڵات لە هەرێمدا ڕوویایەکی ڕوونیان بۆ دۆخەکە نیە و زۆربەی بڕیارەکانیان لە کاتی گونجاودا نەبووە، بەڵام بەهۆی پێشینەی دیموکراتەکان و گرنگی بە دۆزی کورد، بایدن بە باشتر دەزانن. هەرچی سوننەکانیشە بە پرۆژە لاوازەکانیانەوە کە دامەزراندنی هەرێمیان بارە، تەنیا چاوەڕێیەوە دەکەن ئاخۆ دەستکەوتەکانیان لە سەرۆکی داهاتووی ئەمریکا چی دەبێت.